وەگ ئەگادارن ڕۆژ بە ڕۆژ بەداخەوە ئاماری توشببانی ڤایرۆسی کۆرۆنا ڕوو لە هەڵکشانە جاران ئەمانتوانی بە خەستەخانێکی دامەیی ئەو نەخۆشانە بدەین کە توشببووی کۆرۆنان ئێستا خەریکە بە سێ خەستەخانە و ئەنجافریاکەوین کە ئیدامەی توشببانی نەخۆشی کۆرۆنا بدەین ئەمانشکە ئێستا گەڕێنەوە خەستەخانەکان ئەو کۆمەڵەکەسانن کە نیشانەی زۆر توندیان هەیە و ئیتر ناتوان لە ماڵەوە عیلاج وەرگرن بەداخەوە ئامارەکانی بمردنیشمان هەم بە هەمان شێوە لە بەرزبوونەوەیە بۆ منە هەر لە دوو ڕۆژی ڕابردووە پێنج کەس وەفاتی کردووە یعنی لە ماوەی 48 ساعاتە بەمەش ئامارەکانی مردنمان گەشتە 28 کەس.